خوێن بەخشینا چۆنی من نێوانە باشم زوو بەڵام زوو خوێنە بەخشی؟ من شەش مانگ جارێ پشکنینەکەم. پشکنینەکەی یان خوێن پشکنینەکەم ئەبەخشی؟ پشکنینەکەم ئەخر بکات خوێنە بەخشی من ئەچمە بانقی خوێن خوێنە بەخشم ئەها. پێش ئەوەی پشکنینە بۆ بکەن ئەبێ تۆ بە شێوازێ لە شێوازەکان ناو تۆمار کەیت ئەنجا دوای ئەوە پشکنینت بۆ کەن دوای ئەوە ڕێژەی خوێنەکە دیاریەکەن ئەگەر پێویست بکا ئەو پزیشکە بەڕێزەی لەوێ بڕیارەیە لەسەروی کە تۆ ئەتوانی خوێنەکەت ئێستا بەخشی. تۆ ئەتوانیت؟ ئێستا من جارێ نەچوومەتەوە نا بۆ نا پشکنین مەبەستم جاران. هەموو جارێک کە ئەچی پشکنینەکانەکەی لە خوا بەزیا زۆربەی کات بتوانیتە؟ بە خۆشحاڵیەوە لەبەر یەکێک کە سوودی لێ بینێ و بێگومان. باشترین ڕێگاشە بۆی کە منێکی وەکو هاوڵاتی بتوانم دڵنیا بمەوە لەوەی کە هیچ نەخۆشیەکی خراپم نیە چونکە ئەو دواتریش لەگەڵ دکتۆرا باسیەکەین کە زۆر زۆر گرنگ پشکنینەکەن بۆ خوێنەکە و ئەگەر هەر گرفتێکت هەبێ یەکسەر پەیوەندیت پێوەکەنەوە بۆی کە تۆ بە زووترین کات بچی بە دوایە بۆیە دەستیان ئەمڕۆ خۆش بێ. ڕۆژی جیهانی خوێن بەخشینە بۆیە بەڵێ. بە گرنگیەوە ڕۆژێکیان بۆ دیاری کردووە لەبەر ئەوەی کە لەسەر تاسەری جیهانە بێگومان پێویستە مرۆڤ کە بە شێوازێک لە شێوازەکان زۆر جار نەشتەرگەریەکە زۆر جار بە هۆی خواردن و هەڵس و کەوت و life style یەوە لەوانەیە ڕێژەی خوێنی گۆڕانکاری بەسەرا بێت خوێنەکەی زیاکات ئەویش کۆمەڵێ نیشانەی هەیە کە بتوانێ لە ڕێگەی ئەو نیشانانەوە بتوانێ بچێ پشکنین بۆ خۆی بکا و خوێن ببەخشێ بۆیە لای خۆشمان بە خۆشحاڵی و من دکتۆر زۆر بە دەمێک وەستاوە نامەوێ زیاتر لەسەری بڕۆم بانقی خوێنمان هەیە کە خوێنی تیا بەخشین دواتر ئەچینە ناو کۆمەڵێ پرسیاری کە جا بۆیە ئەمڕۆ هەر لەگەڵ بەڕێز ڕۆژەکەیا سەرکەوت لە دکتۆر خوای گەورە بڕیار بەزیا بێ سەباحمان لایە لای خۆمان فەرموو کەمپین دکتۆر گیان چەنەها کەمپین بەڕێوە چووە بێگومان ژمارەیەکی زۆر لە زۆر زۆر هاوڵاتیان بەخێر بێی دکتۆر بەشدارە گیان بن بەیانی سڵاوت باش لێ بێ زۆر بەخێر سەلامەت بێی بی دکتۆر فەرموو باشی بەڕێزت بەخێر بێی دکتۆر دڵخۆشین بە دکتۆر ئامادەبوونی بڕیار سەباح بەڕێزت. پسپۆری نەخۆشیەکانی خوێن زۆر زۆر بەخێر بێی زۆر سپاس بۆ سپاستان ئەکەم ئامادەبوونت. سپاس بۆ کەناڵی کوردسات. با سەرەتا لە ڕۆژەکەوە دەست پێ بکەین. بەڵێ. خوێن بەخشین ئەمەنە گرنگی هەبوو لە جیهانا کە ڕۆژێکی بۆ دیاری بکرێت و و ببێتە زەنگێکی ئاگادارکردنەوە بۆی کە ئێمە هەندێک کەسمان هەیە پێویستی بە خوێنە ئەم خوێنە تۆی بەخشیت خۆت تەندروستیت باشە بێ و تەندروستی یەکێکی کەش باشەکەی چۆن ئەم ڕۆژە دیاری کرا؟ ئەم ڕۆژە لە ساڵی 2000 و با بڵێین پێنجەوە لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانی و ڕێکخراوەکانی تری تەندروستیەوە دیاری کراوە وەکو ڕۆژی جیهانی خوێن بەخشین هەروەکو هەموومان ئەزانین لەبەر گرنگی ئەم ڕۆژە ڕۆژەکەش ڕۆژی لە دایکبوونی زانایەکە بە ناوی کارل لاندشتاینەر زانایەکی خەڵکی نەمسایە کە لە ساڵی 1901 گروپ و کۆمەڵەکانی خوێنی دۆزیەوە پێش ئەو بەروارە ساڵی 1901 خوێن بەخشین بە شێوەیەکی با بڵێین عەشوائی بووە یانی بەو شێوەی کە ئێستا ئێمە ئیبین بەو شێوەیە نەبووە بەڵام دوای ئەوەی ئەو زانایە ئەو گروپە خوێنانی دۆزیەوە ئەوەی کە لای خۆمان بە ئەی بی ئۆ ئەوانە ناسراوە ئیتر با بڵێین خوێن بەخشین و خوێن پێدان بە نەخۆش چووە قۆناغێکی گرنگەوە هەر دوای 29 ساڵ ئەم زانایە بەهۆی ئەو دۆزینەوە خەڵاتی نۆبڵی بەدەستهێنا لەبەرئەو ڕۆژەکە کە چواردەی شەشە ئەوە ڕۆژی لەدایکبوونی ئەو زانایە. ئەی دەستی خۆش بێت بۆ ئەو گۆڕانکاریە باشەی کە بەسەر ئەم بوارە هەرە گرنگەیا هێناوێتی جا ئەگەر بەڕێزت پێمان بڵێی دکتۆر بڕیار ئێمە ئەزانین خوێن بەخشین زۆر زۆر گرنگە و تەنانەت ئەوترێت ژیانێک ئەبەخشیت بەڵام خۆی ئەگەر بە شێوە با بڵێین بەڕێزت تەواوترەکەی پێمان بڵێی بەڕاستی کاتێک کەسێک خوێنێک ئەبەخشێ ئەتوانێت یارمەتیدەری چ کەسانێک بات واتە چ کەسانێک پێویستیان بەو خوێنە ئەبێت؟ ڕاستە. ئێمە کۆمەڵێک جۆری نەخۆشی و حاڵەتمان هەیە لە بواری پزیشکییە ڕۆژانە بەڵکو ئەتوانین بڵێین سەعات لەسەر سەعات یانی پێویستیان بە خوێن ئەبێت وەکو ئەوانەی کە تووشی ڕووداو ئەبنەوە هەر ڕووداوێک بە ڕووداوی هاتوچۆ خوا نەخواستە لە کاتی ئەو شەڕانەی کە ڕوو ئەیەن یا هەر ڕووداوێکی تر ئەوە خاڵێک. خاڵێکی تر با بڵێین ئەو نەخۆشانەی کە نەخۆشی شێرپەنجەیان هەیە یا هەندێک نەخۆشی درێژخایەنی خوێنیان هەیە وەکو نەخۆشانی سالاسیمیا پێویستیان بە خوێن تێکردنی بەردەوامە هەندێک جار ئەو ئافرەتانەی لە کاتی سکپڕی و منداڵبووندان پێویستیان بە گواستنەوەی خوێن دەبێت و نەخۆشانی ئەوانەی کە نەشتەرگەریان بۆ کرێت و ڕۆژانە هەم نەشتەرگەری لەناکاو بێ یا نەشتەرگەرییە ڕۆژانە ئاسایەکان بێت پێویستیان بە خوێن هەیە تەقریبەن ئەم کۆمەڵانی باسمان کردن و لەگەڵ هەندێک نەخۆشی تریشا ڕۆژانە پێویستیان بەم خوێنەیە ئەگەر ئەم خوێنە نەبێت بەڕاستی ژیانیان ئەکەوێتە مەترسیەوە و و کێشیان بۆ دروست ئەبێت لەبەرەوە بە دڵنیاییەوە پێویستمان بە خوێن بەخشینی ڕۆژانە هەیە بۆی ئەو نەخۆشانە ژیانیان ڕزگار بێت کە بە درێژایی 24 ساعتەکە پێویستیان پێیەتی. باشە دکتۆر ئێمە زۆر کات وەکو هاوڵاتی پرسیاری ئەوەمان هەیە کە خوێن ئەبەخشین ئەڵێین ئایا ئەم خوێنەی ئێمە چۆن پشکنین من زانیاریم هەیە لەسەری چونکە من خۆم بەردەوام سەردانی ڕاستە. بانقی خوێنەکەم و گەر پێویست بکات خوێنە بەخشم چونکە تم مرۆڤە گۆڕانکاری بە جەستەیە بەهۆی خواردنەوە بێ یاخود بەهۆی هەر بابەتێکی ترەوە بێ و ئەم خوێنە کە لێ لە لە هاوڵێتێکی وەکو منی وەرەگرن دواجار با زانیاریمان هەبێ لەسەر ئەوەی ئەم خوێنە چی لێکرێ چۆن پشکنینی بۆ کرێ بەڵێ. یان زۆر جارە ڕۆین سێرەکەی چەند هاوڵاتیەک وەستاون ئیتر خێزانەکەیەتی یاخو کەسێکی نزیکیەتی نەشتەرگەریەکە ئەڵێ گەر خوێنەکەت چیە بۆ نمونە من ئەڵێم ئۆزایتە ئەڵێ پێویستم پێیەتی ئایا ئەو خوێنەی کە من ڕاستەوخۆ یەم ئەو خوێنە ئەیەن یاخود ئەم خوێنەی من ئەچێتە بەڕاتەوە و پشکنینی بۆ کرێت و ئەمێنێتەوە ئنجا جارێکی تر ئەبەخشرێ. ڕاستە. خۆشبەختانە ئێستا هەم لە جیهانا و لە لای خۆشمان و بەتایبەتیش لە شاری سلێمانی مەسەلەی خوێن بەخشین و خوێن وەرگرتن و خوێن پێدان لەلایەن بانقی خوێنەوە بە شێوەیەکی ڕێکخراو با بڵێین بەڕێوە ئەچێت. لەبەر ئەوەی کە لە ساڵە زووەکانە لە ساڵە کۆنەکانە بەڵێ خوێن بەخشین و خوێن پێدان هەبوو بەڵام بە هەندێ ڕێکارا نەئەچوو جاری وا هەیە ئەو خوێن پێدانە دەبووە هۆی هەندێک زەرەر و زیان بە تایبەتی بۆ ئەو کەسەی کە خوێنەکەی وەرەگرت بەڵام لە ئێستا خۆشبەختانە بە ڕێکاری زۆر توندا بەڕێوە ئەچێت بە تەئکیدی ئەو خوێنەی کە وەرەگیرێت ئەو خوێنە نابێت کە ڕاستەوخۆ ئەگوازرێتەوە بۆ نەخۆشەکە بۆ لەبەرئەوەی کە پێویستمان بە هەندێک پشکنین هەیە هەندێک پشکنین بۆ کەسی خوێن ئەو کەسی کە خوێنەکە ئەبەخشێت ئەکرێت جارێ پێش هەموو شتێک بزانین تەندروستی تەواوە بە تایبەتی ئەتوانین بڵێین گرنگترین با بڵێین پشکنین کە ئەکرێت یەکەم با بزانین ڕێژەی خوێنی ئەم کەسە کە خۆی خوێنەکە ئەبەخشێت ڕێژەی خوێنی گونجاوە ینی بۆی ئەم خوێنە کەسی بەرامبەر با بڵێن سوودی لێوەربگرێت پشکنینێکی لەوە گرنگتر پشکنینی نەخۆشیە گوازراوەکانە وەکو ڤایرۆسی هەوکردنی جگەری و ڤایرۆسی HIV نەخۆشی ئەیدز بۆ ئەوەی ئەم خوێنە نەبێتە هۆی ئەوەی کە بێتە هۆی گواستنەوەی ڤایرۆسێک بۆ نەخۆشی بەرامبەر ئەتوانین و هەروەها لە وڵاتانی ترا بۆ نمونە هەندێک نەخۆشی وەکو مەلاریا و نەخۆشی گوازراوە کە با بڵێین بڵاوە پشکنینیش بۆ ئەم نەخۆشیانە ئەکرێت بۆ ئەوەی وەکو وتمان نەگوێزرێتەوە بۆ نەخۆشەکە ئەمانە ئەتوانین بڵێین پشکنینی نەخۆشیە گوازراوەکان بۆ خوێن لە گرنگترین ئەو پشکنینانەن کە لە کاتی خوێن وەرگرتنەکە لە کەسەکە ئەنجام ئەدرێت و دوای ئەوە ئەم خوێنە ئەوەی کە بابەتێکی تر کە گرنگە شەرت نییە ئێمە تەنها خوێنەکە با بڵێین ئەوەی بەشە سوورەکەی خوێنەکە بەکاربێنین ئەم خوێنە زۆر جار بۆ سێ پێکهاتەی سەرەکی جیا ئەکرێتەوە بەشێکیان بەشە سوورەکەی خوێنەکەیە کە خڕۆکە سوورەکانی پێ ئەوترێ بەشێکی بەشێکیشیان خەپلەی خوێنە خەپلەی خوێن بۆ هەندێک نەخۆشی بە تایبەتی لە نەخۆشانی شێرپەنجە و نەخۆشانی خوێنە بۆ نمونە لە نەخۆشخانەی هیوا زۆر پێویستیان پێ بێ بەکارهێنرێ بەشێکیشی پلازمای خوێنە ئەویش بۆ هەندێک نەخۆشی بەکارێنرێ واتە توانین بڵێین جیا ئەکرێتەوە بۆ سێ پێکهاتەی سەرەکی شەرت نییە تەنها ئەو بەشە سوورەی خوێنە بێ کە لای خەڵک ناسراوە و پێویستمان پێ بێت تەقریبەن سێ پێکهاتی سەرەکی لەو خوێنە جیا ئەکرێتەوە. زۆر باش دکتۆر بڕیار ئەگەر بەڕێزت پێمان بڵێیت هەموو کەسێک بێگومان ئەزانین لەوانەیە سەرباری حەز بکات کە خوێن ببەخشێت ژیانێک ڕزگار بکات بەڵام نەتوانێت ئێستا بۆ نمونە کەسانەکان کەم خوێنن خۆیان ئەسڵەن یان بۆ نمونە بە تەمەنە یان بە قەولی جەنابت هەندێک نەخۆشی هەیە بەڵام ئەگەر کەسێک گونجاو بوو لە ڕووی تەندروستیەوە کە خوێن ببەخشێت لە کاتی خوێن بەخشینەکە چی لە جەستەیا ڕوو ئەدات کەسی وامان هەیە ئەڵێ بتڵە خوێنەکەم بەخشیوە دوایەوە هەستم کردوە هەموو دەمارەکانم ئەڵی ڕائەکێشێ چون خوێنی تازە ئەڵێی دروست ئەبێتەوە هەستێکی ئاوا باس ئەکا بەڕێزت پێمان بڵێ کە لە جەستەیا دواتر چی ڕوو ئەدات؟ زۆر بە خێرایی ئەگەر بڵێین ئەو کەسانە کێن کە ئەتوانن خوێن ببەخشن هەم وەکو هاندانێک بۆ ئەوە مەسەلەی خوێن بەخشین بە شێوەیەکی گشتی لە تەمەنی 17 ساڵیەوە تا تەمەنی 65 ساڵی ئەتوانێ خوێن ببەخشێت ئەبێ ڕێژەی خوێنی وەکو وتمان بە تەئکید کەم خوێن نەبێت ڕێژەی خوێن ئێمە ڕێژەی هیمۆگڵۆبینی خوێن دیاریەکەین خۆی ڕێژێکی خوێن هەیە ڕێژێکی سەدیە لەناو خەڵکیە ئەوە بڵاوە بەڵام ئێمە وەکو پزیشک وەکو بانقی خوێن کە خوێن وەرەگرن ڕێژەی هیمۆگڵۆبینی خوێن لە ئافرەتا لە دوانزە ئەبێ زیاتر بێ و لە پیاوە ئەبێ لە سیانزە زیاتر بێ و تەمەنیشی بەو شێوەیە بێ کە وتمان کێشی لە 50 کیلۆگرام زیاتر بێت ئەوانە کۆمەڵێک مەرجە هەر کەسێک ئەو مەرجانی تیا بێ و کۆمەڵێک نەخۆشی گوازراوەی نەبێت هەندێک دەرمانی نەخۆشی درێژخایەن هەیە ئەوانە بەکار نەهێنێت. لە 50 زیاتر بێت بەڵام سنووری نییە لەوە نە زیاتر ناتوانێ ئیتر لەوە نا نا تەنها لە 50 کەمتر نەبێت ڕێگە پێدراوە. کە عادەتەن لە دوای ئەو تەمەنەوە باسمان کرد ئەگەر کەسێ نەخۆشیەکی نەبێت لە کێشەکەی لەوەنە زیاتر ئەبێت وەک وتمان هەنی نەخۆشی گواستراوە ئەوانی نەبێت و تەندروستیەکی باشی هەبێت بۆی بتوانێت هەبێت نەبێ بە زەرەر بۆ کەسەی خوێنەکە ئەبەخشێت. لەسەر ئەو پرسیاری تۆ کرد بەڕاستی ئەو گۆڕانکاریانی کە دوای خوێن بەخشین ڕوئەیەن ئەتوانین بڵێین گۆڕانکاری زۆر ئاسایین بە دڵنیاییەوە لەسەرخۆ لەسەرخۆ بە شێوەیەکی ڕێکخراو مۆخی ئێسک کە بەرپرسیارە لە دروستکردنی خوێن هەڵدەستێتەوە بە دروستکردنی ئەو بڕە خوێنەی کە ڕۆشتووە بە شێوەیەکی لەسەرخۆ لەسەرخۆ یانی هیچ با بڵێن بە دڵنیایی هیچ زیانێکی ئەگەر کەسەکە خۆی کێشەیەکی نەبێت هیچ زیانێکی وای بۆ نەخۆشەکە دکتۆر نییە یانی بڕیار هیچ کێشەیەکی وا کەسی وا دروست هەیە ناکات. ئەڵێ ئەمە ئاساییە هەرچەند لە جەستەیا ئەڵێ کە خوێنەکەم بەخشیوە هەڵەسم تۆزێک بەرچاوم ڕەشایەکی پیادێ سەر گێژ بوون ڕێنمایی بۆمانە چییە؟ بە تەئکید وەک وتمان ئەو مەرجانی کە وتمان بۆ ئەوەی جارێکی تر دووبارەی نەکەمەوە ئەبێ ئەو مەرجانی تیابێت ئەمە یەک. دوو کە ئەچێتە بانقی خوێن و هەڵبەت کۆمەڵێک پرسیاری لێ ئەکرێت با بڵێن هەنێک پرسیار هەیە بە وەرەقە ینی پڕ ئەکرێتەوە و کە ئەو حاڵەتانەی نییە کە لە کاتی خوێن بەخشینە نابێت هەیبێت بەڵام بە دڵنیا لەوە چ هەندێک کەس لە کاتی با بڵێن خوێن بەخشینە تووشی حاڵەتێک ئەبێت لەوە ئەچێ پەستانی خوێنی داببەزێت یانی ڕەوانەیە خولای خۆماڵێ زەختی دابەزیوە لێدانی دڵی کەم بێتەوە تووشی عارەق کردن بێت تووشی سەرگێژ خواردن بێت لای خۆمان ئەڵێ بەرچاوی ڕەشە بێت هەرچەندە ئێستا ئەو حاڵەتانە کەمە چونکانی ڕێنمایی ئەدرێ بە خوێن بەخشەکە بۆ ئەوەی ئەو حاڵ بۆ مناڵێ ژەمێکی سوک بخۆ پێشەوەی کە بێتە بانقی خوێن کە خوێن بەخشی ینی واتە بە برسێتی نابێت وەکوتمان ڕێژەی خوێنەکەی بە تەئکید نابێت کەم بێت کۆمەڵێک ڕێکار ئەگیرێتە بەر کە ئەبێتە هۆی کەمبوونەوەی ئەم حاڵەتانە، بەڵام ئەگەر ڕووش با حاڵەتێکی کاتییە و نابێتە هۆی کێشەیەکی گەورە باشە بۆ ئێمە زۆر کات خوێنبەخشەکە. پێمان ئەڵێن تو وتت دوانزە بۆ ژنان سیانزە بۆ پیاو بەڵێ ئەو ڕێژەی کە وتم ئێمەش بۆی ڕێژەی کەمان پێ ئەڵێن بەڵێ. پێمان ئەڵێن لە سەروو سەوەی یان بۆ منە خوێنەکە 103 یە 104 ە ئەتوانی بەتڵێ خوێن بەی لە خوار ئەوە بێت ئەڵێ تۆ ئەتوانی خوێن نەیت یانی ئەمەیان چیە دکتۆر؟ ببورە پرسیارەکە دووبارە کەیتەوە بڵێن. کێمان چین بخوێنە بەخشین یانی دوای پشکنینەکەی بۆمان ئەکرێ ئەڵێین خوێنەکەمان چەنە بۆم نەگەر یەکێ خوێنی زۆر بێت ئەڵێ 106 ە ئەڵێ توانی بتڵێ خوێن بەیت زۆر کات پشکنینەکەی نەوە و نۆیە نەوە و هەشتە لە خوار سەوەیە. مەبەستە ئەو ڕێژەیە لەگەڵ ئەو ئەو سیانزە و ڕێژە و دوانزەیە زیاد چییە؟ چییە ئەو جۆ ئەو دوانزەیە؟ سیانزەیە واتە بۆ یانی هەرچەنە ئەو ڕێژەیە لە لایەنە زانستیەکەوە بەکار نایەرێ بەڵام بۆی بینەرانی بەڕێز تێبگەن ئا چونکە ئەومان پێ ئا وترێ. بەڵێ سیانزە یانی با بڵێن نزیکەی 78 و بەرەو سەرەوە کا بۆ پیاو لە سەد 78 لە سەد دوانزەش نزیکی 72 لە سەدەکا بۆ ئافرەت بەڵام ئەوی کە بەڕێز باسیەکەی ئەوە ئەو کەسانەیە کە ڕێژەی خوێنیان زۆرە جا بە هەر هۆکارێک بێت هۆکاری زۆرە ڕێژەی خوێن ینی زۆری کە ئەوە کاتی نیە لێرە باسی بکەین بۆ نمونە ئەو کاتە ئەو ژمارانی کە من باسم کرد سیانزە و دوانزە لەو نەخۆشانەیە لەو کەسانەیە کە خوێنەکە بەخشن لەوە چێ چوبێتە شانزە و حەڤەش هەندێ جار ینی ئەوەش بۆ خۆی بابەتێکی ترە خوێن بەخشین چارەسەرە بۆ خوێن بەخشەکە پێشەوەی کە چارەسەر بێ بۆ کەسی خوێنەکە وەرەگرێ وەکو تو ئاماژت پێدا لەوە چێ ڕێژەی خوێنەکەی چوبێتە 106 و 110 و ئەوانە هەڵبەت ئەوە بێ و کەسە جارێ دیاری بکرێ بۆ ڕێژەی خوێنی ئاوا بەرزە و لە دوای ئەوە پێ ئەوترێ کە ئەتوانێ لەو ڕێژەیا بە دڵنیایەوە خوێن دکتۆر ببەخشێ. کاریگەری هەیە لەسەر دڵمان ئەگەر خوێنمان زۆر بێت و خوێن ببەخشین وە کاریگەری هەیە لەسەر زیندوو بوونەوەی کۆمەڵێک خانە ئەگەر مۆخی ئێسک جارێکی تر خوێنێکی تازە دروست کاتەوە؟ ئەگەر لێرە باسی سوودەکانی خوێن بەخشین کەین بەڵێ. هەموو جارێ لە لایەنە زانستیەکەوە ئەوەنەی یانی یانی تەرکیز ئەکرێتە سەر لایەنی دەروونی ئەم حاڵەتە زۆر تەرکیز ناکرێت سەر لایەنی تەندروستی چونکە ئەوەنە با بڵێن مەفروز وایە هەر کەسێک کە خوێنە بەخشێ لە ڕووی دەروونیەوە زۆر مورتاح بێ کە ئەم خوێن بەخشینەی ئەو ئەبێتە هۆی با بڵێن گەڕانەوەی ژیان بۆ نەخۆشێک ینی ئەها زیاتر بە چاوی بەرژەوەندیەوە سێری ناکە بڵێ ئەمە سوودی هەیە بۆ خۆم بەڵام هەروەکو تۆ ئاماژەو پێیا بە دڵنیاییەوە ئەگەر کەسەکە وەکو چارەسەر پێویستی بە خوێن بەخشین بێ بە دڵنیاییەوە کۆمەڵێ سوودی باشی بۆ خۆی بێت هەتا ئەگەر وەکو چارەسەریش پێویستی پێ نەبێ وەکو خۆبەخشیش هاتبێ ئەم خوێنە بەخشێ بە دڵنیاییەوە هەندێک لە با بڵێن لێکۆڵینەوەکان باس لەوە ئەکەن کە کۆمەڵێک با بڵێن سوودی بۆ تەندروستی دڵ و جەستە و بۆریەکانی خوێن و تازەبوونەوەی خوێن و یانی کۆمەڵێک شتی لەو بابەتە هەیە بەڵێ. خۆشترین کات ئەوەیە کە خوێنە بەخشیت ئەو شەوە بۆ خۆ زۆر زۆر ئیسراحەت دەخەویت یەکێ لەو بابەتانەی کە خەڵک زۆر زۆر پێی یانی دڵخۆشە بێت دکتۆر ئەڵێ پشتە سەرم. قورسایی نامێنێ، ئازار نامێنێ. ڕاستە. ئەمەش چییە گەر ڕوونکردنەوەیەکمان بەیتێ؟ ئەوە زیاتر لەو کەسانەیان ڕووئەیا کە ڕێژەی خوێنیان بەرزە. ڕێژەی خوێن بەرزی بۆ خۆی نەخۆشییەکە، یانی هۆکاری زۆرە، لێرە لەوە چ کاتیەوە نەبێ ئەو هۆکارانە باس کەین، هۆکاری زۆرە کە ڕێژەی خوێن لە هەر کەسێکا بەرزەبێتەوە بە تایبەتی ئەو ئاستانە تێئەپەڕێنێ ئاستە با بڵێین نۆرماڵە ئاسایەکەیە ئەوە بە دڵنیاییەوە مەسەلەی سەرئێشە و سەرتوندبوون و سووربوونەوەی ڕەنگ و هەندێ جار هەستکردن بە توندی سنگ و هەناسە توندی و ئەو تەنانەت هەندێک جار بێت خورانی پێست و یانی ئەوانە کۆمەڵێک نیشانەن لە ئەو کەسانەیان ڕوایە کە ڕێژەی خوێنیان بەرزە بە دڵنیایەوە کە خوێنەکە بەخشن هەست بەو سوکبوونەی باری جەستەیان ئەکەن ڕاست. زۆر باش بەڕێزت باسی ئەو کەسانەت کرد کە خوێنیان ڕێژەکەی بەرزە هەر بۆیە لەم کاتانە لای خۆمان هەندێک کەس هەیە ئەڵێ کەڵەشاخێکەکەم بەڵێ. یان زارو بەکارەهێنە جا ئەگە بەڕێزت پێمان بڵێیت کە بەڕاستی ئا ئەمە چون مادەم هەرچەند خۆی باس ئەسڵەن ئەمڕۆ ڕۆژەکە ڕزگارکردنی گیانی کەسێکە لە ڕاستە ڕێگەی خوێن بەخشینەوە ڕاستە. بەڵام مادام باسی دەرچوونی خوێن لە جەستەیە ئەگەر هەر بابەتەکە لە درێژەی بابەتەکەمانەوە ئەمەش بکەین بە پرسیار ئەمە هەیە لە لای خۆمان یەکێک لە هاوکارانمان ئەوی دەوی خوێنم بەخشیوە چون کەڵەشاخم کردووە ئەیوت هەر هاتووە بە گوێزانی پێڵم هەر بە گوێزانەکەی ناو بازاڕ بەوە با بڵێم برینەکەی دروست کردو لە جەستە دواتر بە کلێنکسی مەتبەخ هەیە هەر هاتووە بەوە ڕێک خستوێتە سەر شوێنی برینەکە نە با بڵێن ستریل کردنێک پاکژکردنەوەی هیچ شتێک ئەوی هەر زۆر بە شێوەیەکی خۆماڵی و با بڵێن دوور لە ڕێگە تەندروستیەکان بەڕێزت پێمان بڵێ ئا ئەم کەڵەشاخە بەڕاستی بۆ ئەمەنە لە ناو خەڵکی ئێمەیا جێی کردووەتەوە؟ ڕاستە هەندێک شت هەیە با بڵێین وەکو لایەنە ئاینیەکە یا وەکو لایەنە عادات و تەقالیدە کۆمەڵایەتیەکە با بڵێین ئەنجام ئەدرێت ئەتوانین بڵێین ناتوانین ڕێگەی لێ بگرین و تا حدێکیش لەناو کۆمەڵگای بڵاو و ڕێگەشی لێ نەگیراوە لەبەر ئەوە با بڵێین هەندێک کەس وەکو ئەڵێ وەکو زیندووکردنەوەی سوننەتێکی پێغەمبەر بەڵێن صلی اللە علیە وسلم ئەمە ئەکەم لەبەر ئەوە ئێمە هیچ قسەیەکمان نییە لەسەر ئەوەی کە ئەم کەسە خۆی وەکو لایەنی کەسی ئەچێت ئەم حاڵەتە ئەنجامەیات بەڵام بە دڵنیایەوە ڕێنمایی تەواوەکرێت ئەگەر هەر ئەنجامیا وەکو تۆڵێ بۆ شێوەیە نەبێت ببێتە هۆی گواستنەوەی هەنێ نەخۆشی و کێشە هیچ نەبێ بە شێوازێکی تەندروست بێ بەڵام ئەگەر پرسیار لە ئێمە بکەی وەکو پزیشک کە ڕۆژانە لە ناو نەخۆشخانەکانی ینی نەخۆشخانەکانین و ینی با بڵێن بەردەوام نەخۆشی خوێن و نەخۆشی تالاسیمیا و نەخۆشی شێرپەنجە و نەخۆشی نەشتەرگەری و نەخۆشی ڕووداوەکان هاتوچۆ ئەبینین کە ئەیان بینین چەند پێویستیان بە خوێن و هەندێ جار ئەو خوێنە دەست ناکەوێ بەڕاستی بۆمان دەرەکەوێ خوێن بەخشین ئەگەر خەڵکی خۆشبەختانە کۆمەڵی خەڵکی زۆر ڕۆژانە ڕۆکەنە بانکی خوێن ینی با ئەوەش لە یاد نەکەین بەڵام ئەگەر هەتا لەوەش زیاتر بێ هەر باشترێکە لەبەر ئەوەی کە ئەگەر بزانن ئەم خوێنەی ئەوان چۆن ژیان ڕزگارەکە ئەو کاتە بۆیان دەرەکەوێت ئەگەر با بڵێین لە کەڵە شاخەکەەوە وەکو زیندووکردنەوەی سونەتێک ئەیکەن ئەمەیان ئەتوان بڵێم وەکو واجبێکە یانی وەکو بڵێی ئەرکێکە کە کە ئەوەش لە لایەنە ئاینی و لایەنە کۆمەڵایەتیەکەوە زیندووکردنەوەی کەسێک با بڵێن گەڕانەوەی ژیان بۆ کەسێک بەڕاستی خێرێکی زۆر گەورەیە لە ڕووی ئاینیەوە و بەتڵایەوە لە ڕووی دەرونیەوە هەست بە خۆشیەکی زۆرەکەی کە بە تایبەتی ئەگەر تۆ ئەو نەخۆشانە بینی کە چۆن بۆی ئەو خوێنەوە ژیانیان ڕزگارە بێت بە دڵنیاییەوە هەتا خەڵک زیاتر ڕووبکاتە خوێن بەخشین باشترێکە. جا خۆی چەنە سوودی هەیە بۆ کەسێکی بەرامبەر بگرە من ئەڵێم دووجار سوودی هەیە بۆ خۆت یانی تۆ ڕاستە. ئەڕۆی بە تەندروستی خوێنەی هیچ بڕە پارەیەکت لێ وەرناگیرێ ڕاستە وایە. دوای ئەوە کە ئەم خوێنەش ئەیەی کۆمەڵێک لایەنی تری تەندروستی تۆ باشە بێت خوێنت یەتەوە شوێنی خۆی و ئەوەی دکتۆر باسی کرد سوودەکانی ئەمە بۆ تۆ گەڕێتەوە ئەمەش سوودێکی کەیەتی لە هەمووی گرنگتر تۆ ئاگاو لێی نییە ئەم خوێنە کە لە تۆ وەرەگرن هەر ئاوا لێیا دانانرێ ئەڕواتە تاقیگەوە پشکنینی بۆ ئەکرێ تۆ ڕەقەمت لێ وەرگیراوە ئەدرەست لەوێ داناوە هەر گرفتێک تەبێت ڕاستەوخۆ پەیوەندیت پێوەکەن بۆیە بە زووترین کات فریای خۆت بکەویت ئەمانە هەمووی سوودە بۆ ڕاستە ئێمە. یەکێک لە سوودەکان کە دایمە باس ئەکرێت جاری وا هەیە ئەو کەسەی کە چووە خوێن ببەخشێت بەهۆی ئەو خوێن بەخشینەوە کە سەرەتا پشکنینێکی بۆ ئەکرێت وەکو بەڕێزێ کە خۆت دەڵێی ئەچم خوێنە بەخشم و ئاماژە پێیە یانی نەخۆشی لەو کەسەیە دەستنیشان کراوە. یان وتراوە فڵانە کەس تۆ فڵانە نەخۆشیت هەیە ئاگات لە خۆت بێ بدواداچوونی بۆ بکە ئەمە بۆتەوەی ینی بۆ ئەو کەسی کە خوێنەکە ئەبەخشێت بۆی ئەو پشکینە خوێنەوە کە ئەو بۆ مەبەستێکی دەرچووە نەخۆشیەکەی زوو دەستنیشان بکرێت و تەنانەت ژیانی ئەویش ڕزگار بکرێت جاری وا هەیە لە نەخۆشیەکی دیاریکراو. زۆر زۆر سپاس دەکەین دکتۆر بریار سەڵاح مەمنون بۆ ئامادەبوونی بەڕێزت لەلای ئێمە لە.